ئازیزەکەی من پەروانەی خەیاڵ، ئازیزەکەی من پەروانەی خەیاڵ، بمگرە باوەش عەزیز بمبەرە بۆ ماڵ، بمگرە باوەش غوڵامی بمبەرە بۆ ماڵ. ئەی ماشەڵا نەمری مامۆستا فەرشاد. خسوسی بۆ کاکە کامبیز. ڕەبی باجکاران بەدی بەشیان بێ، ڕەبی باجکاران بەدی بەشیان بی، نەوڕەز جەحانم عەزیزم جێگەی خۆشیان بێ، نەوڕەز جەحانم ئەزیزم جێگەی خۆشیان بێ. ئەی ئازیزەکەی من پەروانەی خەیاڵ، ئازیزەکەی من پەروانەی خەیاڵ، بمگرە باوەش ئەزیز بمبەرە بۆ ماڵ، بمگرە باوەش ئەزیز بمبەرە بۆ ماڵ. ماشاءاللە بۆ برایان محەمەدی تالار و گوڵستان خەر ماشاءاللە. چۆپی لە دواوە. تایبەتی گۆرانی تایبەت پێشکەشەمە چاوەکان مدیریەت و ئەندامان و پەرسەنەلی چالانی گوڵستانە خار بران محەممەدی عەزیز ئایسۆ فیلم پێشکەشە. برادەران محەممەدی پێشکەشە بە خۆمان خۆشمان بۆ خۆتان پێشکەشتان بێ. بڕۆ کاکە. هاي هي مشوا بحر حال شو برا برو يمشوا بحر حال شو برا برو ئەی خوازا مەرگێ ئەزیز سەحەر چیشکن، ئەی خوازا مەرگێ ئەزیز سەحەر چیشکن. هەی ئازیزەکەی من پەروانەی خەیاڵ، ئازیزەکەی من پەروانەی خەیاڵ، بمگرە باوەش ئەزیز بمبەرە بۆ ماڵ، بمگرە باوەش ئەزیز بمبەرە بۆ ماڵ. بۆ مامۆستا فەرشاد چاو بۆ برایان ئایسۆفیلی محەمەدی. ماشەڵڵا بۆ خۆتە ئەندامان بۆ گوڵستان خۆتە. خان پێشکەشیان بێ ئایسۆفیلم چاومانە. یا. ئەندامان گوڵستان خار والی مەلکی چاومانە بۆ فەرشانی گرفتار خۆمان بۆ خۆتان پێشکەشتان. بۆ برادەران محەمەدی مدیریەت تالار گوڵستان غەرب جی. چاوشی پارسا فقط بۆ چاوەکان ئەیوب چوپانی، پارسا بۆ چاوەکان ئەیوب چوپانی ماشەڵا، پارسا بۆ چاوەکان ئەیوب چوپانی، بۆ مەیسەم زارەیی. یا بە تایبەت ئەو گۆرانیە بۆ بەرادەران محەمەدی مدیریەت تالار گوڵستانی غەرب جی جی. بەسەن نای بەسەن هۆ کاڵەبەی دەی سزەم کافیە چینەی زیاتر هۆ کاڵەبەی بێ ئینسافیە. ئەی خوا بەرداران عەزیزم نەبەن نەڕازی، ئەی خوا بەرداران عەزیزم نەبەن نەڕازی، نەفتوان شەرع عەزیزم نە حوکمە قازی، نەفتوان شەرع عەزیزم نە حوکمە قازی. چامان برایان محەممەدی عەزیز سالار گوڵستان خار پێشکەشیان بێ. کاکە فەریاد زارعی بۆ مامۆستا فەرشاد بۆ قوربانی بم. بەرادەران محەمەدی بۆ مدیرە تالار گوڵستان غەرب لە کۆزەران خۆمان بۆ خۆت بۆ بەرادەران محەمەدی ماشەڵا بژی. شاژی مێراب زارعی بۆ فەریاد زارعی بۆ هەرچی زارعیە هەر بژی. کاکە مێهراب زارعی بۆ هەرچی زارعیە، کاکە مێهراب بۆ فاڵەوەرەکانی، کاکە مێهراب بۆ فاڵەوەرەکان خۆی ماشەڵا، کاکە مێهراب بۆ بنەماڵەی زارعی بە تایبەت بە تایبەت ماشەڵا. ئافەرین ئافەرین بۆ چۆپیە نەمری. گیان. ئەرە پێشکەشە بە ئەندامان خار مدیریات محسن محەممەدی پێشکەشە. بەوان دوورن هۆ کاڵەبەی دەی دوور دبی مەیلێ. گیانت قەسەم هۆ هۆ کاڵە بەی دەی دەروونم کەی ئەی خوا بەرەداران عەزیزم نەبەن نەڕازی نەفتوای شەرع ئەزم نەفتوای شەرع گوڵی من نە حوکمە قازی. لەلایان بەرادەران محەمەدی بۆ ستۆدیۆ کرماشان بۆ ئەندامانە ئایری موزیک بۆ ئایسۆ فیلم ژی ماشەڵا بۆ دەست و پەنجە تەڵایەک هەیەلی مەلەکی ژی ژی چاوم ژی. کاکە میلاد زارەیی بۆ بنەماڵەی زارەیی کاکە میلاد ماشەڵا بۆ ئارمان زارەیی بۆ شاداماد یەکشەمە مبارەکە برا گیان شاواز بۆ کاکە شێرزاد شێرزاد سادقی ماشەڵا بۆ سەجاد بۆ کاکە ستار کەرەمی ماشەڵا ژی. وەرگەڕێن بابا وای ببینم با دەچێ گیانی شیرینم با دەچێ گیانی شیرینم با دەچێ گیانی شیرینم. هاڕی دێدەڵی هەورا دەیگرمەی دێدەڵی مایە خۆش و دەردادارێ لە بۆ دووری لەیلایە نەخۆش و دەردەدارێ لە بۆ دووری هەر وەرگەڕێن بە باڵای ببینم با دەرچێ گیانی شیرینم یا ڕەبی مەرگزی نابینم یا ڕەبی مەرگزی نابینم. گۆرانی تایبەت. سڵاو لە عیالی قەڵخانی و گۆران، سڵاو لە دووشەمیانی سەربەرز بۆ برایان محەممەدی خۆشەویست سالارە گوڵستانە خار چاومن کاکە ئەفشین کاکە فەرشین بژین. کێ لە گەرێدنیە دایک تۆی کرد بە خاڵەتێ. ئەی ماشەڵا بۆ گۆرانی نەمری مامۆستا. چۆپی لە دواوە. کرماشان بۆ مامۆستا فەرشاد بۆ چریکەی بوڵبوڵەکەی پاوە بۆ دەست و پەنجەکەی عەلی مەلەکی یا هەر بژی بۆ کوڕەکان ئایسۆ فیلم جی ڕێگاکەم دوورە ئەسمەری مەزڵێم کیسانە دەی ها ها ڕێگاکەم دوورە ئەسمەری مەزڵێم کیسانە دەی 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 بۆ لای یاردا ڕووم جوانی زۆر خەیال و مانە دەی ها دنیایە ڕوو جوانێ یا تۆ یارەمی دڵانی سێوی سەر دووکانی تۆ یارەمی دڵانی سێوی سەر دووکانی چاوەنای سوفیلم ڕزای چەنگیز عەزیز کاکە چەنگیز چەنگیز خان چەنگیز خان بۆ تۆ میوانەکان ماشەڵا چەنگیز خان کاکە چەنگیز بۆ تۆ میوانەکە کاکە مەیسەم کاکە مەیسەم بۆ هادی زارەیی کاکە مەیسەم بۆ هادی زارەیی بۆ هادی زارەیی کاکە مەیسەم دە و پانزە بۆ هادی زارەیی کاکە مەیسەم 20 بۆ هادی زارەیی کاکە مەیسەم 25 بۆ عوسمان زارەیی بۆ تۆ میوانەکان هەر بژی کاکە چەنگیز بۆ مامۆستا فەرشاد و هەنجەرە تەڵایەکە بەدەست پەنجەکەی عەلی مەلێکی ژی ئەی خەبایان بەرنی بوو یارم ئەوی داڵ بە دیوای چوومەوەم یۆ خەبایان بەرێن بوو یارم منی ئەو داڵمی لە دیوای چۆم هەی ئەچنم پێیە و بۆم هێناوی بە دیاری دەیدەم بە تۆ هەی ئەچنم پێیە و بۆم هێناوی بە دیاری دەیدەم بە تۆ هەی دنیایە ڕوو جوانی تۆ یارەمی دڵانی سێویە سەر دووکانی ئەی ماشەڵا. یار نامری عەلی ئەی ماشەڵا ژی مامۆستا فەرشاد چاومان ئەستری و کرماشان یە ئەرە بەو بەچیم بەچیم بووکێ بەو بەچی ماوە بەو بەچیم بەچیم ئەوە هاتم بەو بەچی ماوە داڵە و خواشە یاران سەر بەیەمەوە داڵە و خواشە یاران سەر بەیەمەوە ژی وا قەزای کاکە چەنگیز بۆ فەرشادی نیکڕەفتار بۆ عەلی مەلەکی هونەرمەندی خۆشەویست سوپاسەکەم کاکە فەرشاد وا قەزای کاکە فەرشاد کاکە چەنگیز عەزیزی دڵ چاوشی لە کاکە دڵا هادی شیرین چاوە هادی هادی پەنج هادی دە مەلەکی هادی پانزە هادی 25 هادی 35 هادی 35 بەرگەزانی بۆ تۆ میوانەکان 50 بەرگەزانی بۆ کێ فقط و فقط و فقط بۆ چاوەکان مەیسەم هادی بۆ مەیسەم هادی بۆ مەیسەم بۆ خۆشەویستەکەی بۆ تەکە دڵەکەی بۆ کاکە سامان و نامزەدەکەی بۆ کاکە سامان و نامزەدەکەی بژی ماشەڵا دەی ڕشوایدم یە ڕژڕانیدم آه یە ڕژوایدم دەی دەی یە ڕژڕانیدم هەی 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 تا مەخزن سوخان لەیلێ دی سوزانی دم تا مەخزن سوخان لەیلێ دی سوزانی دم دەی بەو بەچیم بەچیم بووکێ بەو بەچیمەوە آه بەو بەچیم بەچیم بەو بەچیمەوە هەی داڵە و خواشە یاران سەر بیەیمەوە داڵە و خواشە یاران سەر بیەیمەوە سڵاو لە ئاسای نەسرەدینی حەیدەری یا ئەسەر ئای ها ئای ها شەوشە هادی زارەیی بۆ چاوەکەی بۆ سەید بۆ سەید زارەیی هادی بۆ سەید کرجاوکە مەلەکی یەڵا کاکە یەڵا کاکە ئەها. ماشەڵڵا. تایبەتی ئەندامان لایریک موزیک براتان فەرشادنی ڕەفتار عەلی مەلیکی خۆشەویست وحیدی قەرەوەیسی هاوکاری خۆم خێراتن و خۆشاتنی میوانان سەرەتا هەموو لای بەخێربێن سەر سەر و سەر چاو هیوادارین ڕۆژێ پڕ لە یادگاری خۆشی سازکەن بۆ کاکی زەواب و کە خانم ڕێز و سڵاو و احترام لە خزمەتی مدیریات محتەرەم تالار گوڵستانە خار برایان محەممەدی عەزیز و خۆشەویست چاومە ئەستریۆ کرماشان کاکە بێنامی ڕۆسی چاومە بێنام بێنام بە باش سدا بەرداری بژی چاوم بژی ئەی ماشەڵڵا. گیان بەو نەزمە بۆ ئایسۆ فیلمە هەر بژی. بژی بژی بۆ مدیرەتەکەی تالار گوڵستانە غەرب سڵاو بۆ ئەو نەزمە ئەی ماشەڵا. تایبەتی بۆ ئایسۆ فیلم ئای ڕەزایی ئای غوڵامی عەزیز هەردوو چاوی من پێشکەشیان بێ. بۆ چاوەکان کاکە میلاد بۆ چاوەکانی بژی. دەی سەرخەمان باڵێ خەوت لیکەوێ سەرخەمان باڵێ خەوت لیکەوێ قەزای جوانیەکەت خانم با لە خۆم کەوێ قەزای جوانیەکەت خانم با لە خۆم کەوێ دەی ئامانە ویا وەی دەخیلتەوە یار هامانە ویا وەی دەخیلەوە یار بە بۆنەی تۆوە و ڕەزایی دەرەچم لێشە بە بۆنەی تۆوە و ڕەزایی دەرەچم لێشە. قەزاد لە گیانێ خوەی دیدەدەم قەزاد لە گیانێ خوەی دیدەدەم لە تۆ بڕاوم پەژمردەم چونکۆ قەزاد لە گیانم هەی هەی نەیکەی بەعادێ لە تەک بێ وەفا نەکەی ڕەفاقێ لە تەک بێ وەفا نەکەی ڕەفاقێ دەی ئامادە ویایان وەی دەخیلتە ویان ئامادە ویایان وەی دەخیلتە ویان بە بۆنەی تۆوە و خانم دەرێچم لێشە بە بۆنەی تۆوە و خانم دەرێچم لێشە. قیبلەم چۆم لە دڵی ئامان قیبلەم چۆم لە دڵی قیبلەم چۆم لە دڵی ئامان قیبلەم چۆم لە تا بڕەوای مردنیە دەگیان هەر چۆم وای لە دڵی تا بڕەوەی مردنیە دەگیان هەر چۆم وای لە دڵی. خاصن فريما وابوغيان هربابك خير خاصن فريما وان هيجان هربابك خير ساكن جقوشي وضريان بالا خانيتي ساكن لقوشي وضريان بالا خانيتي فلقي راس بي رويا امان فلقي راس بي رويا ماجي مني جوان وهديان يا خو مانگی تۆ مانگی منی جوانە و دەگیان یاخۆ مانگی تۆ. شەوەزی کاکە چەنگیز و کاکە فەرشاد بە خێراتن بۆ کوڕەکان ئایرێک موزیک مامۆستا فەرشاد عەلی مەلەکی خۆمان. قوربانی کاکە چەنگیز کاکە فەرشاد چاومان. چاوانە کوڕە خاسەکان کاکە فەرشید و کاکە چەنگیز بۆ تەواو میوانەکان بەخێربێن سەر سەر و سەر چاو ماشەڵڵا. هەربژی. تا تەورەی زوڵیفان ڕەگیان سیای ئەمەیەر بۆ هۆن ڕەگیان سیای ئەمەیەر بۆ تا تەورەی زوڵیفان ڕەگیان سیای ئەمەیەر بۆ سەراویسکەیان دەنیە ڕەگیان تۆوەبانی تۆ هۆ نەزەوان تۆوەبانی تۆ سەراویسکەیان دەنیە ڕەگیان تۆوەبانی تۆ هۆ نەزەوان تۆوەبانی تۆ. ئەی ماشەڵڵا مامۆستا فەرشاد دیار بۆ عەلی مەلەکی. ژی. بۆ کاکە چەنگیز و کاکە فەرشادە ماشەڵڵا. ژی. بدي باش قلبي هاد رجال بدي باش قلبي هنا ورجحين بيه رجال جيجي خوش قلبي هو نزال جيجي خوش قلبي دورة شحيان بيه رجال جيجي خوش قلبي هو رجال جيجي خوش قلبي. يا ماشەڵڵا. ژی. مەلێکی سڵ کوڕەکان شەڕ ئەوەڵ خۆشەدا شەڕ ئاخر خاشان ڕایە چۆپی بکەن ڕایە چۆ ئەوەڵ تێقەرار وا بکەین ڕایە چۆپی بکەن گشتان نەوبە نەوبە چۆپیەکێشن. ئاخوا قەزادان ئافەرین بۆ نەزمە ماشەڵڵا ئافەرین. كرة قرار نيم قرآن سكي أحي موسى قرار نيم قرآن سكي أحي موسى هيج الخانات ولا وحوشة هيج الخانات ولا وحوشة أنا لا عليوي خاتون لا عليوي لا عليوي شوبي لا عليوي بابنو شتقيان بين ما نشوي بابنو ملكي بين ما نشوي. ئافەرین. یا. يا رشد وايدم يا رجراني دم يا رشد وايدم يا رجراني دم تا مخزي سخان دي سزاني دم تا مخزي سخان دي سزاني دم أنا لا عليوي براكب لا عليوي لالێوی خاتونی لالێوی باب نوشێتە گیان بینمان نەشێوێ باب نوشێتە گیان بینمان نەشێوێ. کورە خوا نەکا ئاه. بە تایبەت بۆ ئایسۆفیلێ جی ئای ها هاسە ماشەڵا یان بۆ مامۆستا فەرشاد و عەلی مەلەکی چاومانە ستریۆ کرماشان بۆ کوڕەکان ئایسۆفیلێ عەزیزان هەڵیگرن چۆپی جەماعەت بە چەپی چاو چەپی بیکەنە چەپی چاوم ئادەی.